ئازان ساوتان لێبێ لەسەر سکاڵای وەزارەتی دارایی فەرمانی دەستیکردن بۆ ئەندامێکی ئەنجومەنی پارێزگای سێمانی دەرچێت بە ناوی کەریم عەلی کە خۆم خۆی هەر لە ئەندامی گۆڕانەوە سکاڵاکەش لەلایەن وەزارەتی دارایی وەرەسەی تۆمارکراوە. من بۆ قسەی زیاتر بە بۆ فەرمانی دەستیکردنەکەی ئێستا ناوبراوم لەگەڵە بزانی قسەی ئەو چییە. کا کەریم سڵاو لێ تۆم کاتەوە باش، ئەمێ بەڕوونی پێم بڵی هۆکاری ئەم سکاڵایە چییە و هۆکاری دەستیکردنەکەش چییە و بۆ چی تایە سژە دەرەوەی؟ سڵاو لە بەڕێزتان، سڵاو لە تەواوی بینەرانی سایتە بەڕێزەکەتان. هۆکاری ئەو سکاڵایی تۆمارکراوە لەسەر ئێمە ئەوەیە کە ئێمە بەرگریمان لە داهاتی ئەم وڵاتە کردووە. بەرگریمان لەوە کردووە کە پێویستە چاکسازی بکرێت لە دەروازەکان. باسی ئەو کەمکردنەوەی داهاتەمان کردو چۆن لە دەروازەکان لە ڕێی بوونی کۆمپانیا و هەروەها ئیعفای گومرگی و هەروەها شاردنەوەی چەندکەرە نەوتەکان لە کاتی هاتنی ژنێکی چاودێری دارایی عێراقا لە دەروازەی پەرۆسخان ڕوویدا. باسی ئەوانەمان کردووە، وا دیارە ئەوانەی کە خەمی کۆمپانیا و خەمی داهات و خەمی گیرفانیانە پێیان قەرز بووە، بۆیە سکاڵایان تۆمار کردووە لە وەزارەتی داراییەوە. زۆر پێم خۆشە و لەلای ئەو دادوەرەش سکاڵایان تۆمار کردووە. من لە ساڵی 2023 چەندین دۆسیێم پێی داوانەی جوڵانووە، بەڵام لە دوو دقا دۆسیەکەی من گەیشتووەتە دەستی یەکسەر ئەمری گرتنی و دەرکردووە، و ئەمە بەپێی مادەی بەپێی یاسای خراپەکارێنانی ئامێرەکانی پەیوەندیکردن تۆمار کراوە. ئەو وایە بدرایەتە پۆلیس، دراوە بە ئاسایش، و ئاسایش ئەمر قەبزی لە ڕێی دادگاوە پێگەیشتووە و ئاگادار کراومەتەوە بە پەیوەندی تەلەفۆنی نەک بە وەسڵ و نووسرا و ئەوانە. ئێمە ئەندامی ئەنجومەنی پارێزگاین ئەبوایە ئەم کەیسە ئەسڵەن ئەبوایە بدرایەتە پۆلیس، و پۆلیس بانگێشتنامەیەکی بدایەتە ئەنجومەنی پارێزگا لە ڕێی سەرۆکایەتی ئەنجومەنەوە. ئێمەش ئاگادار بکراینەوە، ئێمەش هەموو کاتێک حازرین بۆ بەردەم دادگا. بەڵام ئەم ڕێکارەی کە گیراوەتە بەر بۆ خۆی جێی تێبینییە بۆ من، یەکێک لە تێبینیەکانەوەی ئەم دادوەرەی کە فرمانی گرتنی بۆ من دەرکردووە برای سەرپەرشتیاری دەروازەی پەرۆسخانە کە خۆی لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانی لە ئێمە سکاڵا تۆمارەکەین. یعنی لە ئەلفوبێ یاسا بزانێ هەر کەسێ ئەبێ تێبگا لەم بابەتە برای دادوەرە و لە مەرزی پەرۆسخان ئەوەکەی تریان و ئەڵێ سکاڵا تۆمارەکەم و وەزارەت دارایی سکاڵا تۆمارەکە ئەمە بابەتەکەی، و هەروە بابەتەکەش بۆ ئاسایش ڕفتی بە ئاسایشەوە نییە، دراوە بە پۆلیس. و ئێمە ئەندامی ئەنجومەنی پارێزگاییان و من لە نەحی ڕزگاری قسەم کردا، بۆیە لە دادگای ڕزگاری سکاڵا تۆمارکرا، لەسەر مەرزی پەرۆسخان قسەمان کردووە، لەسەر ئەو بابەتانە ئەبوایە لە دادگای خۆرەتوو هەر نەبووایە. بەڵام ئەمانە جێی تێبینین بۆ ئێمە، بۆیە من وەکو خۆم تانەیەکمان داوە لەم سکاڵایە و داومانە بە دادگای پێداچوونەوەی هەرێم، دادگای باڵای پێداچوونەوەی هەرێم و ئەنجومەنی باڵای دادوەری بە نووسرا و داوا لە دادگای ئاسایشی گەرمیان کراوە کە تەواوی دۆسیەکە بنێرێ بۆ ئەوە، بۆی هەر دادگا و هەر دادوەرێکی تر دەست نیشان بکرێ بۆ ئەوەی ئێمە بچینە بەردەم دادگاوە بیسەلمێنین. بەڕاستی ئەو کەیسانەی لامانە بیتخ بخەینە ڕوو، و ئێمە لەو بەرنامەی کە باسمان کردووە چەندین خاڵمان خسۆتە ڕوو، هیوادارم داواکاری گشتی دادگا هەر کەسێک زەڕەیەک بەرژەوەندی هاوڵاتیانی لامە بەستە لەم بابەتانە بێتە خەت بۆ ئەوی بتوانین داهات لە گیرفانی خەڵکی نامەسئول، خەڵکی پۆخلەواچی، خەڵکی پیسخۆر دەرکەین بۆ گیرفانی هاوڵاتیان. ئێمە نەخۆشخانەکانمان پارەی تیان نییە، موچەخۆر موچەی نییە، لە مەرزەکانی 625 داهاتەکەی بۆ چەند کەسێک ڕوا پێویستە ڕێ لەمانە بگیرێ. کاک کەریم، تۆ ئەندامی بڵین لە ئەندامی گۆڕانی باشە، وەزیر دارایش هەم لە پشتی گۆڕانە، ئەم سکاڵایە لەسەر خودی وەزیر تۆمارکراوە لەسەر دینی ئەو یاخود لەسەر ڕاستپەردی وەزارەتەکە بووە؟ ئەمێ بەڕوونتر باسی بکەیت و قسەیەک بزودنەوەی گۆڕان چییە لەسەر ئەم داوای کەسە تۆ تۆمارکراوە؟ بەڵێ، پێشەکی من و وەزیری دارایی و ستافی وەزارەتی دارایی لە هیچ شوێنەکە یەک ناگرینەوە، نە لە حزب یەکە گرینەوە، نە لە مەبدە یەکە گرینەوە، نە لە بەرنامە و کارنامەمانە یەکە گرینەوە. ئێمە شەڕی بەرژەوەندی هاوڵاتیانەکەین، ئەوان شەڕی دانانی زیادکردنی کۆمپانیاکانەکەن لە دەروازەکان. ئێمە شەڕی خواست و چاکسازیەکەین، ئەوان شەڕی ئەوەکەن کە چۆن داهات کە چۆن کۆمپانیا زیادکەن لە دەروازەکان و داهات بڕوا بۆ شەخسی نزیکەکانی خۆیان. وەکو وتم من و وەزیری دارایی لە تەنانەت لە هیچ شتێکا یەک ناگرینەوە. وەزیری دارایی شەڕیەوە کاکە لە دەروازەکانە کۆمپانیاکانی نزیک خۆی کەسەکانی نزیک خۆی زیابێ؟ ئەزانی چی لە سەردەمی ئەوە چەندین کۆمپانیا زیادی کردووە لە دەروازەکان، بۆ کێ زیادی کردووە؟ هیچی بە پێی یاسا زیاد نەکراوە. ئێمە یاسای بەکرێدانی ماڵ و ملکی دەوڵەتمانەیە. ئەو کۆمپانیانەی زیاد کراوە بە ناوی تاقیم، بە ناوی بیمە، بە ناوی کواڵیتی کۆنترۆل، بە ناوی پاکردنەوە، بە ناوی سیانە، هیچی بە پێی یاسا نەکراوە. قەپانەکان، مەطعام،
بپی یاسا به مزه اگر دای چی بنه به زیات زیات کی بانگوازی بو کوي زیات کړنی بو کوي بل امام وانی شخص یک اتو عریضه کی دا پی به باجو بو دان را امانه تی بینی بو بو یما و یما من یک شالیم نک امری گردن نک امری گرتن یکی بم شوازا امری اعدامش مان بودر چه واز چاکسازی ناینین واز لروبروبنه گندل کاران و خلکی پیس خور ناینین و لدادگاکانی هرمی کردوسان چندی سکالامان لسر کومل اک تومار کردو نجولاو اکو پیویست آماده این دادگاکانی عراق و آماده این حتی تنانت کنسول امریکاش بروین نبریوی که سکالا رسد تو تومار بکری سات چیه بوی که سکالا رسد کسانی کمپانی کان اون گندلو شوزارن که خود باسی که تومار نکراو با چی رسد تو تومار که باسی کومل خالی ناپسندت کردو کومل خالی نشیاوت کردو اما تی بینی بو منیش من خوم چندین دا چندین سکالا مثلا لای او دادوره لسالی 2021 لسر دانانی کمپانی اک بناوی تعقیم که کمپانی دیاسای بناوی که کمپانی اک بناوی بریوبری استی گمرگی گرمیانه عقد کیلامه دان راو هم اتومبیل که داخل به 10 دلاری لی وره گیری به پسند کردنی وزیر دارایی کراوه باشه به بیا مزایده کراوه به بیا زیاد کردن کراوه دراو به شخصی که نزیکی خویتی باشه و که رفیقایتی و برادریان هی بوی امت یبینی بن داوم به دادگا حتا اس او دادوره بر رزب او کیسه نه جولانو لا ششمان رابردوا نوسرای وزیر دارایی ملای که خود امزاکی خو ل سریتی علی 83 اتومبیل به تزویر داخل کراوه پیو صبرات درو هر آماده دراو بون نسرای خوی هنراو تن ناو هریمی کردوسانو مسکالام لسر او لسر او کسانه تو مار کردو. ام داد واره بر ریزه که لو داد گاه بو بو فرمانی گرتنی بو یک از سی جا خوم کس کالا کار بم سی جا چوار جا چو مت بردم داد گاه افاده مور گیراو. اوانی که مسکالام تو مار کردو لسر حتا اس یک جانه چونه تا بردم داد گاه بو بو اری داد واریش بخوی جی تی بینی لیمه یم تی بینی زور معنی لسر سیستمی داد واری و هر وها او داد ورانش دو بابتانه کارکن و فرمانی گردن بو ایمه معنا درکن هیوادارین کار به یاساکانی بردسیان بکن هیوادارین به قلمکی بردسیان هول ندن رش بکن سپی بکن رش سفر سیارکم تو لیگ غلام جواب برو یکم پیوندی به بزنوی گران ما دو بس نکر قصه بزنوی گران چیلم کیسیا و سی اماده چی تبردم دادگا سبارت بوی که پیوندی من پیوندیم به هر کسی که هیا که کاری چاک سازی و مهام و خمی بر جواندی هاولاتیان بیا بزود نوی گران لسر مهام و خمی بر جواندی هاولاتیان دروز بوا بداخل اوی استا اداره بزود نوی گران و اداره تیمی حکومتو امانی که لحکومتی بطایبتی لوزارتان خمی هاولاتیان یعن بلا ناوا خمی هاولاتیان ناخون برشیکیان تنها لگر ریتمی گندلی و پیسخوری امولاتا ری اکن تنها لگل برجاندیکان یکی تیو پارتی ابو خویان شخامیان گردو ری اکن وکو اوان که میشک میوانیان نبی ایما لگل اوانانین لگل او جور گران آنانین ایما گران لسر اساسی برجاندی اولاتیان خدمت کردنی اولاتیان چاک سازی دادی کوملایتی دروز بوا ست اصد لگل لسر او رگین هر کسیک لهر جهت یک به لهر شونک به او مهامو برنامه به ایما لگلین و ایوج لگلین به و هر و حق سی بزودنوی گرانش حتا که یسته هیچ قصه یکی انه بولم بابتا من هیوادارم بزودنوی گرانش با جدی لم بابتا نبیت خط ایما مهام و برنامه کانی بزودنوی گران من جه بجه کردوا لسر اوش سکالا من تو مار کردوا اگر بیدنگ بوین و اگر رفاقتی من بوایا لگل یعنی سکالا تو مار نکرا بدلنیایی و هیوادارم بزودنوی گرانش خوی لم بابتا راز کاتو اگر پیام و برنامه کانی ایما که کار لسر یک انخراپا پیمان بله خرابه و اگر پیام و برنامه کانی وزارت ادارایی که سکالا لسر ایما تو مار که خرابه بخاطر دروا هاولاتیان هرمی کردوسان باشه معنی بینن و باجی شیدا و بزود نوی گران و باجی خراب تر جدا لم بابتانه است بدم دادگا با دلنیای و من خوام چندین کیسم لسر امانه دعوت دادگا و آماده این چینه بردم دادگا بلام اما براسی تبینی من لشوازی امری گرتنکا او دادواره و دادگا هیا بایا او من کردوه که تانه اک من داو دادگای پیدا چونوی هرمی کردوسان با نسرا و داو کرا و کیسا کب چه تا دادگای پیدا چونو و داو من کردو هر دادگای که دست نشان کری بلا اما چینه بردم دادگاو همو او بلگانی لامانه ای خین رو و امش با بلیم لداهاتوش اما بردوام بین سکالا لسر هر کسی که کاری قرخ کاری کاری برجواندی شخصی ها بیا سکالایشی لسر تو مارکن و هیوادار این دادگاه کن با شوازی اوی که برامبر ایما امریکرتن درکن برامبر اوانش داری کن سپاس بو کریم علی اندامی